بەهۆی هاتنی وەرزی سەرما و زستانەوە بەشێکی زۆری هاوڵاتیانی کەلار و دەوروبەری ڕوو لە بازاڕی کۆنەفرۆشان دەکەن. مامۆستایەکیش دەڵێت بەهۆی نەبوونی پارەوە پێداویستی خۆم و منداڵەکانم لەم بازاڕەدا دەستەبەر دەکەم. ئەگە خەڵکەکە پارە بێت ناتێ بۆ بازار لەنگەکە. جاران وانە بوو هەبینی بازار لەنگەکە زۆر سست بوو کە سییتیانە بوو بەڵام ئیسە زۆر زۆرەوە بووە. بەڵام منی سەردان عیراکەم بۆ هەموو شێ پێداوستی مناڵەکان بۆ خۆمەسێنم لەبەرەوەی پارە نیە. بازاری لەنگە ماوەیەکە بەهۆی سەرمای زستان و فەسلی زستان خەڵکێکی زۆر ڕووتیەکە هۆ کارکردنەکەشەوەیە کە قەیرانی دارایی هەیە لە کوردستانە بێموچەی هەیە بێکاری هەیە ئەم بێموچەی بێکاری خەڵکی هەژار کردووە. ئەم هەژاریشە بۆتە هۆکاریەوەی خەڵک پەنابە بۆ شتی هەرزان بکرێ. بازاری لەنگە تایبەتمەندیەکە ئەوەیە کە شتەکەی زۆر هەرزانە بەچاو بەراودیکەی بە بازاری تازە بۆیە خەڵکیکی زۆر ئێستا دێنە بازاری لەنگە شتەکردن لە بازاری لەنگە. ئەگەرچی بازاری لەنگە فرۆشەکان لە هەموو وەرزەکاندا کڕیاری تایبەت بەخۆی هەیە، بەڵام لە ئێستادا بەهۆی قەیرانی داراییەوە کڕیارانی ئەم بازارە دوهێندە زیادی کردووە. هاوڵاتیەکی ئاوارەی عەرەبیش باس لەوە دەکات جلوبەرگی لەنگە بۆ دۆخی ئێستای ئاوارە و فەرمانبەران و موچەخۆران گونجا و پێویستە. لەنگە حاجە وەسیتە للنازح ئەو جلا کۆنانە بۆ دۆخی ئێستای ئاوارە و فەرمانبەر و موچەخۆران یەکێکە لە پێویستی سەرەکیەکان، چونکە پارەیان بەدەست نییە بۆ کڕینی جلی تازە و نێو دوکانەکان. لە ڕابرد و خەڵک پێی ئای بووە کە جلی لەنگە بکرێت، بەڵام ئێستا قەیران وای کردووە کە ڕوو لە جلوبەرگی لەنگە بکەن و بەشێک لەو جلانەش جۆری باشن. وەڵاهی لام وای بازار گرانە و ئەیرە هەرزانترە و باشە و مەیرەسی حرەکی گونجاوە و باشە بۆ خەڵک سێ ئەوانەی پارەگە خەڵک سەردانی عێراکە. ئەگەرچی قەیرانی دارایی و نەبوونی موچە بازاڕی کۆنەفرۆشانی بوژاندۆتەوە، بەڵام دوکاندارانی ئەم بازاڕەش لە پریشکی ئەو قەیرانە بێبەش نەبوون و نیگەرانن لەوەی کە کڕیاران داوای قەرز دەکەن سەرەڕای هەرزانی لە نرخی جلوبەرگەکاندا. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گەرمێن.